إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه إلى يوم الدين يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما أزواجا كثيرا وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما پێ خۆشحاڵین لە وانەی 36 لە زنجیرە وانەکانی تەزکیە بە خزمەتتان بگەمەوە بە مەبەستی ڕەزامەندی خوای گەورە و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەرگرن ان شاء الله لە وانەی ڕابردوو کە باسی زیکرمان کرد لەو خاڵانەی کە باسمان کرد کە لەبەوەی ئەو زیکرە بمانەوەی کاریگەری زۆر بی لەسەر دڵ و دەروونمان بە ئیزنی خوای گەورە تەرکیزمان لەسەر دوو خاڵ کرد یەکەم ئەوەیە کەوا تەنویعی تێدابی لەبەرەوەی ئەنواعی ذکر هەیە و خاڵی دووەمیش الذکر الکثیر هەوڵ بدەین زۆر زیکری خوای گەورە بکەین لە خاڵی سێیەم لا تطع غافلا واتە جۆڕایەلی کەسێکی غافل و بێ ئاگا مەکە پێش هەموو شتێک دیار ئەوە نەسیحەتی خوای گەورەیە سبحانه وتعالی وەکو لە سوڕەتی الکهفدا دەفەرمی ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا کەواتە دەفەرمی جۆڕایەلی کەسانێک مەکە کەوا أغفلنا قلبه عن ذكرنا ئەو کەسانەی کەوا خوای گەورە دەفەرمی ئێمە وامان کردێ دڵەکەی بێ ئاگابی لە زکری ئێمە لەبەر چی خوای گەورە بڕیاری دا ئەو دڵانە بێ ئاگا بن لە زکری ئەو وەکو شێخ عبدالرحمن بن ناصر السعدی دەڵێتن لەبەرئەوەی غفل عن اللە فعاقبه بأن اغفله عن ذکره ئەویان بێ ئاگا بووە لە زیکری خوای گەورە کە بێ ئاگا بوو خوای گەورەش عقوبەی دەدا بۆی کەوا هەندەی دیکە دووری دەخاتەوە لە خۆی و بێ ئاگای دەکا لە خۆی ئیتر ئەو کەسە کەوا بێ ئاگا بوو لە خوای گەورە خوای گەورەش بڕیاری غەفلەتی لەسەردا لە پاشەوی چ خطوەیەک دێ واتبع هواه ئەو کەسە بەدوای هەوا و ئارەزووی خۆیدا دەڕوا واتبع هواه بەدوای هەوا و ئارەزووەکانی خۆی دەڕوا واتە ئەوەی هەوا و ئارەزووی پێی خۆش بی ئەنجامی دەداتن هەتاوەکو دەگاتە ئەو حەدەی وەکو خوای گەورە باس لە کەسانێ دەکا أرأيت من اتخذ إلهه هواه ئایا ئەو کەسانەت دیت کەوا هەوا و ئارەزووی خۆیان کردە ئیلاه و پەرستراو والعیاذ باللە یانی بە چ شێوەیەک یانی کو کەسێکی ئیمانداری ڕاست و دروست هەر فەرمانێک لەلایەن خوای گەورەوە بێ دەرێ سمعنا وأطعنا جێبەجێی دەکا ئەو کەسە دەگاتە ڕادەیەک هەوا و ئارەزووی چی پێ خۆش بی یەکسەر جێبەجێی دەکا مهما كانت الثمن مهما كانت الثمن لەبەرئەوەی خوایتی و دەیپەرستی والعیاذ باللە ئیتر ئەو کەسە کە خوای گەورە بڕیاری غەفلەتی لەسەر دا لە نەتیجەی غافل بوونی خۆی وە هەروەها بەدوای هەوا و ئارەزووەکانی خۆی کەوت ئەوس دەفەرمی، وکان امره، واتە مصالحه فی الدنیا والآخرە کاروباری دونیا و قیامەتی، فرطا، هەمووی خەسارەت و هەمووی لە نوقسانیدایە لەبەرئەوەی کەسێک بێ ئاگابی لە زکری خوای گەورە کەسێک بەدوای هەوا و ئارەزووەکانیدا بڕوا ئیعتیادی کاروبار و مەسالحی دونیا و قیامەتی لە دەست دەچی خوا پەنامان بدە جا خوای گەورە فەرمی ولا تطع ئەتوو ئیتاعی ئەو کەسانە مەکە کەواتە مەفهومی مخالفی ئایەتەکە چیە ئەدی ئیتاعی کێ بکە ئیتاعی ئەو کەسانە بکە کەوا بێ ئاگا نییە لە زکری خوای گەورە بەڵکو دڵی پڕە لە خۆشەویستی خوای گەورە سبحانە وتعالی ئەو خۆشەویستیەی کە لە ناو دڵیتی بەرامبەر بە خوای گەورە لەسەر زمانی ڕەنگ دەداتەوە و لە کردەوەکانی ڕەنگ دەداتەوە ئیتر فەرمان بە هەموو ئەو شتانە دەکاتن کە خوا پێی خۆشە سبحانە وتعالی و هەروەها خەڵکی ئاگادار دەکاتەوە لەو شتانە کە خوا پێی ناخۆشە و بە کار و کردەوەکانیشی عەینی بە هەمان شێوە دەعوەیەکی عەمەلی دەکاتن لە بۆ ئەو ڕێگا و لە بۆ ئەو مەبەستەی کەوا مەبەستی خۆشەویستی خوای گەورەیە سبحانە وتعالی ئەویان کە خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی وکان امره فرطا ئەوەیان بە پێچەوانەوە امره فرطا نیە بەڵکو مەصالحی دنیا و قیامەتی بە پشتیوانی خوای گەورە هەمووی لە قازانجدایە هەمووی لە قازانجدایە جا لێ تەماشا دەکەی نەک هەر ئەوەندە خوای گەورە کە سبحانە وتعالی دەفەرمی جۆڕایەلی ئەو کەسانە مەکە کە. اغفلنا قلبه عن ذکرنا، ئەو کەسانەمان بێ دڵەکانیانمان بێ ئاگا کردیە لە زکری خۆمان، بەڵکو وەکو فوضەیلی کوڕی عیاض ڕەحمەتی خوای لێ بی دەفەرمی، لا تنظروا الی مراکبهم، ئەو کەسانەی کەوا بەو شێوەن، ئەتوو چوزانی کێ ئەو کەسە کێیە ئەو کەسەی کەوا اغفلنا قلبه عن ذکرنا، لە کردەوەکانی دەیناس، خۆ ئەمە دڵی کەسمان لێ دیار نیە وانیە، با بڵێین وەکو قاعیدەکە علینا بالظاهر واللە یتولی السرائر، بەڵام کو دەزانی ئەو کەسە بێ ئاگایە ئەویان بێ ئاگا نیە لە کردەوەکانی دەیخینیەوە کردەوەکانی هەمووی بەڕاستی دەلالەتی ئەوەیە کەوا بەدوای هەوا و ئارەزوەکانی کەوتیە کردەوەکانی هەمووی ئیشارەتن لەوەی کە دوورە لە ڕەزامەندی خوای گەورە ئیتر فوضەی دەڵێتن ئەسڵەن نەک هەر گۆڕایەلیان مەکەن لا تنظروا الى مراکبهم تەماشای مەراکبەکانیشیان مەکەن کاتێک کەوا وەکو با بڵێین بەو مەرکەبانەی کە هەیتیان دەڕۆن لە پێش چاوی خەڵک تەماشای ئەوانیش مەکەن لەبەر چییە دەفەرمیتن فإن النظر إلیها یطفئ نور الإنکار علیهم لەبەرئەوەی تەمەشاکردنی مەراکیبەکانیان هەندە تەماشا بکەی وای لێدێ ئەو تەمەشاکردنە لەلات دەبیتە شتێکی ئاسایی ئەو ئینکارەی کەوا پێویستە ئێمە ئینکار بکەین لەسەر ئەهلی مونکەرات لەناو دڵ و دەروونت نامینێ یەعنی کو پێغەمبەر صلی اللە علیە وسلم کە دەفەرمیتن من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان کەواتە بەڕاستی ئێمە زۆر ئاگاداری ئەوەی بین ئەوانەی ئەهلی تەڕەفن ئەوانەی کەوا کار و کردەوە و شێواز و مەنزەر و هەیئەتیان دەلالەتە لەسەر ئەوەی هەموو با بڵێین عەقیدە و بیروباوەڕی ئەوهایە کەوا هەوا و ئارەزوەکەی کردیتە پەرستراو بە غەیری خوای گەورە سبحانە وتعالی ئینسان دەبی ئینکاری بکاتن لە کردەوەکانیان خۆ ئەگەر ئینکاریشت پێ نەکرا وەکو ئاخر مەرحەلە پێویستە بە دڵ ئەتوو ئینکار بکەی بەڵام زۆر تەماشا کردنیان دەبیتە مایەی ئەوەی کەوا تەعەود بکەی لەسەر تەماشا کردنەکەی پێت وابیتن شتێکی تەبیعی و ئاساییە و پێویست بە ئینکار کردن ناکا ئیتر خەتەریاتەکەی لەوەیە لۆیە فوضەیل لەو ڕوانگەیەوە دەڵێتن ئەسڵەن تەماشاشیان مەکەن لەبەرئەوەی تەماشا کردنیان یطفئ نور الانکار علیهم ئینکار کردن ئەگەر لەناو دڵیشت بی دەیکوژێنیتەوە تەعەودی لەسەر دەکەی. جا تەماشا دەکەی وەکو ابن القیم ڕەحمەتی خۆی لە جواب الکافی باس لە خطەیەکی شەیتانی دەکا خطەیەکی شەیتانی دەربارەی ئەوەی بە چ شێوەیەک بە چ شێوەیەک شەیتان دەیەوێتن ئەهلی ذکر تووشی غەفلەتیان بکا بە چ شێوەیەک دەفەرمی چەند قۆناغێکی قۆناغی یەکەم کەسانێک وا لێ دەکاتن زرع الغفلة في قلب عبد من العباد کەواتە کەسانێک کە دیارە ئەوان تەسلیمی شەیتان بووینە غەفلەت لەناو دڵ و دەروونیان دەچینی ئەوجا خطواتەکانی دیکە خطواتەکان کە دەڵێ بە شەیتان ئەمر بە جوندیەکانی خۆی دەکا لە شەیاطینی جن دەڵێتن اقرنوا بین الغافلین ثم استعینوا بهما علی الذاکر ئەو کەسانەی کە ئەو غەفلەت لەناو دڵ و دەروونیان چاندیە دەڵێ هەر دوو لەوانە هەر دوو لەوانە بنێرن لە بۆ کەسێکی ذاکر ئەوەی کە ذکری خوای گەورە دەکا تاوەکو بێ ئاگای بکان بێ ئاگای بکەن لەو ذکرەی کە ئەو خەریکیتی تاوەکو تووشی غەفلەتی بکەن ئەوجا دەڵێتن ولا یغلب واحد خمسە دووی بنێرن ئەوجا چاک بزان نەتجەکەی ئەوەیە کەسێک لە حەق پێنج کەسان نایەتن ئێ باشە ئەون گۆتی دووی بنێرە لەبەر چی ئەو کەسە بووە یەک و ئەو بووە پێنج دەی لەبەرئەوەی ئەو دوو غافلەی کە ئەو ناردیتی ئەو دوو غافلە هەر یەک لەوانە شەیتانێکی لەگەڵە ئەو بوونە چار کەسی ذاکریش بەخۆی عەینی قەرینێ شەیتانی هەر لەگەڵە لەبەرئەوەی وەکو پێغەمبەر صلی اللە فەرمی هەموو ئینسانێ لەگەڵتی کەواتە ئەوان چار، شەیتانەکەی خۆش بوونە پێنج، بە تەنها دەمینێتەوە بەرامبەریان. ولا یغلب واحد خمسە، مەگەر خوا پشتیوانی بی سبحانە وتعالی. ئەوجا دەفەرمیتن ئەگەر مەجلیسێکتان دیت مەجلیسی ذکر بوو، مەجلیسێک بوو مەجلیسی فەرمانکردن بە چاکە و ڕێگەگرتن لە خراپە بوو، دەڵێ هەوڵ بدەن استعینوا علیهم ببنی جنسهم من الانس البطالین، هەوڵ بدەن کەسانێک لە بەنی جنسی خۆیان واتە لە بەنی ئادەم بنێرن ئەوانەی بەتالینن، بەتالین کەسانێکی دەست بەتاڵ ئەوانەی کە گەورەترین موشکلەیان وەختە نازان چی لێ بکەن گەورەترین موشکلەیان وەختە نازان چی لێ بکەن دەڵێ ئەوان بنێرن با مەجلیسەکەیان تێک بدەن تاوەکو تەشویشیان لەسەر دروست بکەن ئیتر لە صید الخاطریش ابی الفرج الجوزی ئەویش قسەکی خۆش دەکات دەڵێ تەبعەن بەوەی دەست بکە دەڵێ اعوذ باللە من صحبە البطالین خۆم دەدەمە پەنای خوای گەورە سبحانە وتعالی لە مصاحبەت و ڕەفاقەت کردنی کەسانێکی بەتالین ئەوانەی کەوا بەڕاستی باطل لە خەریکی بەتاڵە و فەراغن نە لە مەسلحەتی دنیادان نە لە مەسلحەتی ئاخیرەتیشدان دەڵێ خۆم دەدەمە پەنای خوای گەورە ئەوجا دەڵێ کەسانێک. لەو خەڵکەی با بڵێن کە بەتاڵین وەک ئەو ناوی لێنایە کە دەست بەتاڵن دەڵێ موسیبەت ئەوەیە بتەوێ نەتەوێ هەر یەک لە هەر موسلمانێک بە هەندێ موبتەلا دەبی بە کەسانێک لەوانە ئەوجە بەهۆی خزمایەتی بی بەهۆی جیرانتی بی بەهۆی با بڵێن زەمالەت بی لە ئیش و کار کەسانێک وا هەر هەیە ئەوجا دەڵێ ئەوان لەبەرەوەی دەستیان بەتاڵە زۆر حەزیان لە سەردان و زۆر حەزیان لە هاموشۆیە خۆ شتێکی چاکە هاموشۆ و سەردان بەڵام بە شەرتێک ئەتۆ بتوانی قسەی خێری تێدا بکەی یان قسەی خێرت گوێ لێ بی وانیە بەڵام موسیبەتی کەسانێک ئەوەیە کە ئەتوو مەجلیست لەگەڵ ئەوان بی موسیبەتیان ئەوەیە نە نە ئیسفادەت لێ دەکا نە نەوەش دەکا بەخۆی شتەکی بە ئیسفادەت لۆ باس بکا مەجایل تو نادا قسەی بکەی بەخۆشی دائیمە شتی وا باس دەکا دەبی مەمنون بی بە موباحاتەکەی کەوا لا یسمن ولا یغنی من جوع ئەوها چووم و ئەوها هەستام و ئەوها دانیشتم و ئەو خانی ئەوها یانی من چ لەو شتەی بکەم وانیە هەر هیچی تێدا نەبی بەڕاستی کاتەکەت بە زایع دەچی ئەگەر هیچ گوناح تێدا نەبی ماعەدا ئەوەی خوات زای چەند موبالغەی تێدایە چەند غەیبەتی تێدایە چەند إلى آخره لەو گوناه و تاوانانە جا ابن الجوزی چ دەڵێتن دەڵێ ئەمن محەیەر بووم لەگەڵ ئەو کەسانە چ بکەم لە مەجلیسی ئەوان کوو خۆم بدزمەوە هەتا بکرێ تەهەڕوبم دەکرد بەڵام هەندە جار دێتن یانی دێتە لات باشە چ بکەی بەڕێی دەکەی لێت عاجز دەبی بەڕێی ناکەی کە مهمترین شت لە ژیانی تو کە لەبەر دەستە و ڕەئسمالتە وەقتە وەقتەکەت لێ دەکوژی باشە عیلاج دەڵێ هەوڵم دەدا لە دانیشتنەکان کە لەگەڵیان دابنیشم بە کورتترین و موختەسەرترین کەلیمات قسەیان لەگەڵ بکەم تاوەکو تێبگا و هەڵبستی. ئەگەر بەوەش هەر کۆتایی پێ نەهینابا، دەلێ لە کاتەکانی کە ئەو ئیشانەی کەوا بەدەست دەکرێ و پێویستی بە فکر و زاکرە نییە وەکو تەرتیبی کتابەکان و ئەوراقەکانم و نوک کردنی قەڵەمەکانم و ئەو مەسائیلانە، دەلێ هەڵم دەگرت لە بۆ ئەو کاتانە. کابرا هەر وەختەکەم لێ دەکوژی لێ دەکوژی ئەمش کە دانیشتیم ئەو شتانەیانم لەگەڵ دەکرد ئیتر بەڕاستی ئەوە موسیبەتە کە ئینسان پێویستە خۆی پارێزیتن کە لەوانەیە کابرا بە نیەتەش ساچیش هاتیە بەڵام بەڕاستی ینی لەبەرە تو لە بەنسبەتە تو دەبتە موسیبەت وەچی گۆتمان ئەوە هەموو کەسێک وانیە ئەو کەسەیە کە نە نە مەجال دا تو قسەی خێری لێو بکەی و هەروەها نە بە خۆش قسەش خێر لێ دەکا وەلحاسڵ وەختەکەت بەزایە دەبا ئەوە خالی سێم بوو خالی چارم برکة المضاعفات النبویە صلی اللە علیە وسلم پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک لە صیفاتەکانی ئەوە بوو وەکو وەسفی دەکرێتن ئەوە بوو کە اوتیە جوامع الکلم قسەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم جوامع بوو یان بە کەمترین وشە فراوانترین مەعنای دەبەخشی ئیتر لە لەو حەدیثەی کەوا لە معجەمی کەبیری طبرانی هاتی ئەبی ئومامە دەگێڕتەوە دەفەرمی پێیان صلی اللە علیه وسلم ئەمنی دیت وأنا أحرك شفتي لێوم دەجوولێ بە زیکر کردنی خوا فقال ما تقول يا أبا أمامة چ دەڵێ يا أبا أمامة قلت أذكر الله ذکری خوای گەورە دەکەم قال أفلا أدلك على ما هو أكثر من ذكرك الله الليل مع النهار شتێک وات فێر نەکەم زۆرتر بی واتە بە کەلیماتێکی کەم وەکو وەی بی کەوا شەو ڕۆژ ئەتوو زیکری خوای گەورە بکەی تقول تەمەشا ئەو ذکرەی بکە الحمد لله عدد ما خلق الحمد لله عدد ما خلق حەمد و سەنا بۆ خوای گەورە بە ژمارەی ئەوەی کەوا خەڵقی کردیە والحمد لله ملء ما خلق و هەروە حەمد و سەنا لە بۆ خوای گەورە پڕ بەوەی کەوا خەڵقی کردیە والحمد لله عدد ما في السماوات وما في الأرض حەمد و سەنا لە بۆ خوای گەورە بە ژمارەی ئەو شتانەی لە ئاسمانەکان و زەویە والحمد لله عدد ما أحصى كتابه حەمد و سەنا لە بۆ خوای گەورە بە ژمارەی ئەو شتانەی کەوا لە کتابەکەی هەیە کەوا لە لوح المحفوظە والحمد لله ملء ما أحصى كتابه و هەروەها حەمد و سەنا لە بۆ خوای گەورە پڕ بەوەی کەوا لە کتابەکەی خوای گەورە سبحانه وتعالی ئاماژەی پێکردیە والحمد لله عدد كل شيء حەمد و سەنا بۆ خوای گەورە بە ژمارەی هەموو شتێک والحمد لله ملء كل شيء حەمد و سەنا لە بۆ خوای گەورە پڕ بە هەموو ئەو شتانەی کەوا خەڵقی کردیە وتسبح لله مثلهن و هەروەها هەر وەکو کو الحمد لله بەو صیغانە کرد ئەوجا سبحان اللهش بکە بەو شێوەیە واتە عینی بلێ سبحان الله عدد ما خلق و والحمد لله ملء ما خلق إلى آخره ئەوجا قال ثم قال تعلمهن عقبك من بعدك بە خۆشت وا بکە و هەروەها فێری منداڵەکانی خۆشت بکە لە پاشت وا بکەن کەواتە بە کەلیماتێکی کەم بەڵام بەرەکەتی ئەلفازەکانی پێغەمبەر صلی اللە علیه و سلم کە بەڕاستی ئەو هەموو ژمارەیە گەلێک زۆرە کەواتە هەوڵ بدەین بەڕاستی ئەو ذکرانە بکەین. ئەو ذیکرانە بکەین کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم کردیتی و فێری کردینە، چونکە بەڕاستی باشترین و بەبەرەکەتترین ذیکر ئەو ذیکرەیە لە دوای قورئانی پیرۆز ئەو ئەذکارانەی کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم کردیتی و فێرمانی کردیە. خالی پێنجەم، سباعیە الذکر الرابع الرائعە، لێرەدا ئیشاڕەت بە چەند قاعیدەیەک دەکا کەوا ابن الجوزی ڕەحمەتی خوای لێ بی لە تذکرە فی الوعظ فێرمان دەکات چەند خاڵێکمان لە بۆ دەست نیشان دەکاتن کە کاتێک بمانەوێت زیکری خوای گەورە بکەین تاوەکو ئەو زیکرە کاریگەری زۆر بی و ان شاء اللە تعالی ئەجر و پاداشتێکی زۆری بەدوادا بی چەند خاڵێک دەست نیشان دەکاتن لەوانە یەکەمیان التفرغ عن الشواغل الظاهرە پێش ئەوەی بچیە ناو ذیکرەکەت ئەوجا هەر شێوازێک کە لە شێوازەکانی ذیکر کەوا مەشروعە التفرغ عن الشواغل الظاهرە هەوڵ بدە خۆت لە ئەو شتانەی کەوا بە زاهیری مەشغولت دەکا خۆت لێی بپارێزی واتە هەم لە مەکان هەم لە زەمان لەو جێگایانە هەوڵ بدە دوور کەوە کەوا زۆر مەشغولت دەکەن تەشویشاتی لێیە یعنی لە بۆ نمونە ئەتوو بتەوێت لە ناو بازاری زیکری خوای گەورە بکەی بڕەک زەحمەتە بەڕاستی. ڕاستە ئەو کەسەی کەوا دوکانی لەوێیە ئەو ئەوانەی کە کار دەکەن لەوێ هەوڵ بدە ئەویش یانی بڕۆکەک جێگاکەی لا چەپ بی هێشتا مەعقولە بەڵام عەلا کولین یانی بە نیەتێکی چاک ان شاء اللە تعالی خوای گەورە لە بۆ وانیش هەر بە تاعەت و عیبادەت حساب دەکەن بەڵام ئەتوو بچی لەوێن دەرێ بتەوێ زیکری خوای گەورە بکەی بڕۆکەک زەحمەتە لەبەرئەوەی ئەو هەموو حەرکەی دەبینی ئەوە مەشغولت دەکا ئەوە با بڵێن شەواغیلی مەکانی شەواغیلی زەمانیشمان هەیە شەواغیلی زەمانیش ئەوەیە کە هەوڵ بدەیت لەو کاتانە زیاتر ذیکری خوای گەورە بکەیت سبحانە وتعالی لەو کاتانەی کەوا دڵ و دەروونی ئینسان مهیئ لە بۆ وەرگرتن دڵ و دەروونی ئینسان مهیئ لە بۆ وەرگرتن بە تایبەتی فی جوف اللەیل بەڕاستی شەوان زۆر زۆر مهیمە شەو زۆر مهیمە یعنی لۆیە تەماشا دەکەی لەبەر چی خوای گەورە سبحانە وتعالی ئەو سەفەرە پیرۆزەی بە پێغەمبەر کرد صلی الله علیه و سلم ئیسرا و میعراج لە چ کاتێک بوو؟ سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الی آخر الآیە کەواتە بە شەو لەبەر چی بە شەو بوو؟ دیارە بەڕاستی بە شەو تایبەتمەندی خۆی هەیە و هەروەها پیامبەر صلی الله علیه و سلم فێرمان دەکاتن زیاتر لە چ کاتێک لە خوای گەورە پاڕوین لە هەموو کاتێک بەڵام بە تایبەتی لە چ کاتێک فی الثلث الاخیر من اللیل کاتی نزولی ئیلاهی سبحانه وتعالی مهیمە بەڕاستی ئەو کاتانە و هەروها تەماشا دەکەی پێ صلی سلم دەفەرمی ئەگەر لە نوێژێ بوون پێکەوە یان لە ناو مزگەوت بوون پێکەوە پێویستە هەر یەک لەنگۆ دەنگ بەرز نەکاتەوە لەسەر ئەوەی تەنیشتی تەشویشی لەسەر دروست نەکا کەواتە لێردا عینی تەشویشی زەم با بڵێن شەواغیلی مەکانی و شەواغیلی زەمانی لێردا باس کرا کەواتە هەوڵ بدەین بەڕاستی ئەو کاتانە خۆمان لە بۆ ذیکر ئامادە بکەین کە وەک گۆتمان هەم لە جێگا دوورە لە تەشویشات هەم لە زەمەنیش لە کاتیش ئەو کاتانەی کەوا ئەو دڵە موهەیئە لە بۆ وەرگرتن کە وەکو گۆتمان زیاتر شەو هەتا تەماشا دەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێک کەوا لە ژوورێک لە لای عائشە خوای لێ ڕازی بی کە نوێژی کردیە ئەوە چی لێ بووە قیرامە چی لێ بووە قیرام دەڵێ وەکو پەردەیەک بووە بە دوارەیان دادایە ئەو پەردەیە دیارە ئەوەی تێدا بووە وەکو نەقش و شتی وای تێدا بووە وەکو لەو حەسێکە لە صحیح بخاریدا هاتیە ئەنەس کوڕی مالک دەگێڕتەوە دەفەرمی کان قرام لعائشە سترت به جانب بيتها کەواتە پەردەیەک کەوا لادیواریش پێدا پۆشت بوو فقال النبي صلى الله عليه وسلم أميطي عنا قرامك هذا ئەو ئەو پەردەی لادە لەسەر ئەو دیوارە فإنه لا تزال تصاويره تعرض في صلاتي سبحان اللە دەفەرمی لەبەر ئەوەی لەناو نوێژێدا بووم ئەو نەقش و نیگاری کە لەناو ئەو پەردەیە هەبوو ئەوە هەر دەهاتەوە پێش چاوم لای بدە کەواتە پێیان ساسم زۆر حساب بۆی کرێ لە جێگایەک بیتن کە بەڕاستی ئەو شتانەی تێدا نەبی هەتاوەکو دەفەرمی کە جارێکیان بەرگێکیان لۆ هینابوو وەکو هەدیە کە بەو شێوەی دەگێڕیتەوە دەفەرمی لما صلى في خميصة أهداها له أبو جهم ئەبو جەهم یەک لە سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی کاتێک کە لەو بەرگەی دابوو پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو بەرگەی لەبەر دابوو نوێژەکەی دەکرد خەمیسەش ئەویش عینی جلکێکە دیارە عینی نەقش و نیگاری تێدا نەوەک سوورە نەقش و نیگاری تێدا دەفەرمی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕەدی کردو لە بۆ ئەبو جەهم هەروەک لە صحیح مسلم دا هاتە عائشە دەگێڕتەوە دەفەرمی لما قام قام رسول الله صلی الله علیه وسلم يصلي في خميصة ذات أعلام لەو زلکەی کەوا ئەعلامی تێدا بوو گوتم نەقش و نیگاری تێدا بوو فنظر إلى علمها تەماشای عەلەمەکەی کرد فلما قضى صلاته کە نوێژەکەی تەواو کرد قال اذهبوا بهذه الخميصة إلى أبي جهم ئەو ئەو زلکەی ببەنەوە لە بۆ ئەبو جەهمی کە ئەو لە بۆی هەدیە کردبوو. ئەوجا لەبۆی کە ئەویش دڵی نەشچێتن کابرا کە هەدیەی کردیە، وەئتونی بئینجابیە، ئینجابیەکم لۆ بین، ئینجابیە شمەکەکە کەوا وەکو بلێی سادەیە هیچی تێدا نیە، کەواتە ئەوەی ببەنەوە بەس لەبۆی کە دڵی نەشچێ، تەماشا کە پێغەمبەر صلی اللە علیە وسلم حسابی مەشاعری خەڵکیش دەکا لەبۆی ببەنەوە، بەڵام شمەکەکم با لەبۆ بکاتە هەدیە کەوا هیچی تێدا نەبی سادە و ساکار بیتن، فانها الهتنی آنفا فی صلاتی، لەبەرئەوەی بەڕاست ناو نوێژەکەم مەشغولی کردم. کەواتە مەبەستمان لێرەدا فعلا ئینسان پێویستە خۆی لەو شتانە هەمووی بپارێزی کەوا لە ذیکرەکەی مەشغولی دەکاتن. لە خاڵێکی دیکە دەڵێتن تسکین جوارح البدن عن الحرکات الشاغلە، کەواتە لەو کاتێک کەوا ئینسان زیکر دەکا ئەوجا سەوان ئەو ذیکرە لەناو نوێژێ بوو کە بەڕاستی و اقیم الصلاة لذکری ئەسڵ لە نوێژ لە بۆ ذیکرە یاخود لە خارجی نوێژێ بوو پێویستە هەوڵ بدە هەتا بکرێ حەرەکاتی کەم بکاتەوە هەتا بکرێ حەرەکاتی کەم بکاتەوە مەگەر حەرەکەی زەروری بی لەبەر ئەوەی وەکو زانایان دەڵێن فإن الجوارح سواقی إلى القلب بەڕاستی ئەو ئەندامانەی ئێمە وەکو جۆگەنە و دەڕژێنەوە ناو دڵ معلومە یعنی ئەو جۆگەیە چی تێدابی تەسیر لە چاوگەکەی دەکاوە نیە کە دەڕژێتەوە ناوی کەواتە ئەو حەرەکاتانی کەوا بە ئەندامەکانمان دەیکەین تەسیر لە دڵمان دەکاتن لۆیە هەتا بکرێ ئەوز دەفەرمی وەکو سەحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم خوای گەورە لێیان لێ ڕازی بی دەی لەو کاتانەی کە گوێیان لێ با پێغەمبەر صلی اللە علیە وسلم قورئانی لۆ دەخیندنەوە وە یاخود مەوعیظەیانی دەدا با بنێ ئامۆژگاری دەکردن کو وەسفیان دەکرێ فکأن علی رؤوسهم الطیر سبحان اللە دەڵێ وکأنما ئەوەندە هادئ دەبوون و بێ حەرەکە دەبوون کوو کەسێک تەیرێک لەسەر سەری بی تەبعەن ئەو کەسەی کەوا تەیر لەسەر سەریتی بە هیچ شێوەیەک حەرەکەی ناکا نەوەک تەیرەکە بفڕی وانیە ئیتر ئەوانیش بەو شێوەی ساکین دەبوون هیچ حەرەکەیان نەدەکرد تا وکأنما علی رؤوسهم الطیر ئەوجا دەڵێ پێویستە ئەو کەسەی کەوا ذاکرە ذکری خوای گەورە دەکاتن لە ناو نوێژێ لە خارجی نوێژێ هەوڵ بدا هەتا بکرێ حەرەکەی کەم بکاتەوە ئەدنا حەرەکە تەئسیر لە دڵی دەکاتن تەئسیر لە دڵی دەکاتن، ئەوجا دیارە ئەو کەسەش کەوا ذیکری خوای گەورە دەکات بە مەبەستی ئەوەی کەوا ئەو دڵەی چاک بیتن و ئەو دڵەی پاک بی و ئەو دڵەی ببیتە ئەو دڵەی کە خوای گەورە لێ ڕازی دەبیتن و ئەجر و پاداشتێکی زۆر بەدەست بینی دەڵێ وەکو شێرێکە بەدوای نێچیردا دەگەڕێ دەڵێ کاتێک کەوا ئەو شێرە نێچیرەشی لێ بەدیار بکەوی بە تسەوری تو چ دەکا خۆی حەشار دا لە پەنایەک هیچ جوڵەی لە خۆ دەبڕی چونکە هەر جوڵەیەکی بکا نێچیرێک هەستی پێ بکا دەڕوا وانە ئیتر بەو شێوەیە ئەگەر کەسێک بێوێتن ئەو قازانجە زۆرە بەدەست بینی دەبی زۆر زۆر ساکن بیتن هەتا بکرێ حەرەکاتی کەم بکاتەوە چونکە تەشویشات لەسەر دڵی دروست دەکا لە خاڵێک کە دەڵێتن قطع الفکر عن قلبه هەوڵ بداتن پێش ئەوەی بچتە ناو ذیکرەکە پێش ئەوەی بچتە ناو نوێژەکە پێش ئەوەی بچتە ناو قورئان خیرنەکە تەسبیحات و تەهلیلەکەی بەو شێوەی کە پێغەمبەر کردیتی صلی اللە علیە وسلم هەوڵ بداتن فعلا ئەو فکرانەی دنیا هەمووی لە مێشک خۆی دەربینی هەمووی لە مێشک خۆی دەربینی جا وەکو دەڵێتن هەو با ئەوها بیر بکاتەوە با شەرم بکاتن لەوەی کەوا بچیتە خزمەت خوای گەورە سبحانه وتعالی لە ناو نوێژدا یان لە قورئان خوێندندا یان لە ذیکردا لە کاتێکدا کەوا زمانی بە ذیکر دەجوڵێ بەڵام دڵەکەی لە لای غەیری خوایە والعیاذ بالله با شەرم بکا لە خوای گەورە سبحانە وتعالی کە بە زمان داوای لێ دەکا خوایە لە عەزابی تو دەترسێم و بمپارێزە لە عەزابەکەت لە کاتێکدا لە عەزابی غەیری خوای دەترسێ با شەرم بکا لە خوای گەورە لە کاتێکدا کەوا بە زمان شوکرانە بژێری لە بۆ خوای گەورە دەکا بەڵام دڵەکەی هەندە بێ ئاگایە فەرمان بە ئەندامەکانی ناکا شوکرانە بژێریەکی عەمەلی بکا لە بۆ خوای گەورە سبحانە وتعالی کەواتە پێویستە ئەو دڵەی مهەیەئ بکا و دنیای تێدا دەربینیتن پێش ئەوەی بستە ناو ذکرەکانی ئەوجا دەفەرمی ابن القیم ڕەحمەتی خوای لێبی بە دوو شێوە باس دەکاتن کو ئەو دڵە مهەیەئ دەبی لە بۆ ئەوەی کەوا بچێ ناو ذکر و کو دنیای لە ناو دەربینی تەعەلوقاتی دنیای لە ناو دەربینی جا وەکو باسی وەسفەکەی ابن القیم دەکەن ڕەحمەتی خوای دەڵێن وەسفەکەی ابن القیمی وەکو کراسەکەی یوسف علیه الصلاة والسلام لۆ سەرچاوی یعقوبی بابی صلاة سلام خوای گو لە هەردووکیان دەبتە شفا ان شاء الله تعالی دەفەرمین بە دوو ڕێگایە بە دوو ڕێگا یەکەم شت ئەوەیە ڕێگای یەکەم با ذیکرەکەی بە زمان دەست پێ بکا ئەوجا قورئان خوێندنە و یاخود هەر شێوازەکە لە شێوازە ذیکرەکانی مەشروع با بە زمان دەست پێ بکا تەبعەن کە بە زمان دەست پێ دەکەی مهیمە لێوەکانت لەگەڵ بجولێ یعنی بالمناسبە معلومە وەکو زانایان کە باس دەکەن ئەتو لەناو نوێژێش زۆر مهیمە یانی ئەو قیرائەت و ئەو ئەذکارانەی کە تێیدایە ناکرێ برێ بەس لە دڵم دەکەم شتی وا نیە ئاگادار بن یانی ئەوە شەرتە دەبی بەسە زمانت دابێ. بەسە زمانت دابێ و زمان لەگەڵ بجولێ و لێوت لەگەڵ حەرەکەی بکاتن نەک مەقسەدمان ئەوەیان دەگت بەرز کەی و خەڵکی ئیزعاج بکەی نا بەڵام کە بە تایبەتی بە تەنێ بووی بە تەنێ بووی بە تایبەتیش لە شەو نوێژێ یەعنی ملاحەزە بکە چەندی دەنگی خۆت جۆ لێ بی فکرت دامەزراوتر دەبی فکرت دامەزراوتر دەبیتن یەعنی دەنگەکە دەستۆ ناو دڵت ئیتر دەڵێتن هەوڵدا بە زمان دەست پێ بکات سەبر سەبرە هەتاوەکو ئەوجا دڵەکەی و زمانەکەی وەکو بڵێ پردێک لە نێوانیان دروست دەبی و تەواو دادەبڕێ لە دونیا کەواتە خطوەی یەکەم ئەوەیە یاخۆ ڕێگای یەکەم بە زمان دەست پێ بکا و ئەوجا دڵەکەی تەواتوء بکا لەگەڵ قەلبی فکرەی دووەم یاخود ڕێگای دووەم ئەوەیە دەڵێتن نا با بە دڵەوە یەکەم جار با بە دڵەوە جارێ بەس فکر بکاتەوە فکر بکاتەوە کو بڵێ چاوی چاوی قەپات بکا و هەموو دنیا لە مێشک خۆی دەربینی کە دڵەکەی مهەیەء بوو ئەوجا ئەو تەهەیوئە لەسەر دڵی دێتە سەر زمانی و دەست بە ئەذکارەکان دەکاتن و با بڵێن لە دڵەوە یەکەم جار دەست پێ دەکاتن بەڵام لەوانەیە یانی نازانم ئەمن بە تەسەوری خۆم دەڵێم لەوانەیە ئی یەکەم ئاسانتر بی لە ئی دووەم ئی یەکەم ئاسانترە لە ئی دووەم لەبەرئەوەی بەڕاستی ئەوە فەترە چی دەوێ هەتاوەکو ئەتوو مێشک خۆت ساف دەکەیەوە هەموو شتەکان لادەدەی حاڵەتی یەکەم ئاسانترە و هەوڵ بدەین لەگەڵی فعلا بە بە دەنگێک کەوا بەخۆت جۆت لێبی با دەنگێک بە خۆت جۆت لێبی سەبر سەبرە تەئسیر لە دڵت دەکا و هەتاوەکو دڵت با بڵێن تەواتوء دەکا و ئەو پردەی دروست دەکا لەگەڵ زمانت و ئیتر بەڕاستی دەردەچی لەو دونیایە و دەچیە ناو زیکری خوای گەورە بەو شێوەی کەوا دەبیتە مایەی ڕەزامەندی خوای گەورە ان شاء اللە تعالی. ئەوجا دیارە دەڵێتن وأفضل الذکر وأنفعه ما واطأ فيه القلب اللسان وكان من الأذکار النبویە کەواتە باشترین ذکر چیە؟ کەوا بەڕاستی دڵ و زمان هۆردووکیان پێکەوە بن دڵ و زمان هۆردووکیان پێکەوە بن قسەک هەیە دەکرێتن یعنی ئەم بەخۆم زۆر لە عەبدولحەمید کوشکم گێرە بە ڕەحمەتی خوارێ نازم قائلەکەی چێ دەڵێتن ذکر ذکر بلا فکر خواء یان زیکرکردنێک بەبێ ئەوەی فکرکردنی لەگەڵ بی و دڵی لەگەڵ بی ئەوە بەتاڵە وفکر بلا ذکر عداء یانی عفوا وفکر بلا ذکر جفاء بە دڵ ئەتوو زیکری خوای گەورە دەکەی بەسە زمانت دانایە بەڕاستی وشکاتیە ئەوە لۆ بەسە زمان دانایە ئەوجا دەڵێ ذکر مع الفکر بەڵام زیکرکردنێک بە زمان و فکرکردنیشی لەگەڵدا بی وەفا ئەوە تەواوە کەواتە بەڕاستی باشترین ئەنواعی ذکر زمان و دڵ پێکەوە بن ئەوجا لەو ئەذکارانە بی کەوا ئەذکاری نەبەوی بی صلی الله علیه وسلم ئەذکاری نەبەوی یعنی ئێستا زۆر ذکر هەیە بەڕاستی یعنی جۆت لێ دەبی لەولا لەولا یاهو ئەخ من هو یعنی یاهو وانە حتى لفظی الله سبحانه وتعالى بەتەنها لفظی الله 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 وارد نییە لە پێغەمبەر صلی الله علیه وسلم لەفزی اللە بەڵێ اسم جلالەیە سبحانە وتعالی گەورەترین و خۆشەویسترین و پیرۆزترین لەفزە لەو وجودەی بەڵام وارد نییە لە پێغەمبەر صلی الله علیه وسلم بە تەنها لەفزی اللە کردبی نا یان الله اکبر یان سبحان الله یان الحمد لله یان لا اله الا الله الى آخر لە ئەذکارەکانی نەبەوی صلی الله علیه وسلم کەواتە پێویستە هەوڵ بدەیت ئەو ئەذکارانە بی کەوا پێغەمبەر کردێتی صلی الله علیه وسلم وەکو جارێک گۆستمان ئەفضل الذکر چییە قورئانی پیرۆزە قورئانی پیرۆز ئەوجا ئەذکارە نەبەویەکان صلی اللە علیە وسلم جا قسەیەکی جوان دەکات دەڵێ اذا اذا غاب قلبك لەو ذکرانەی کە ئەتوو دەیکەی ئەگەر دڵت تێدا ئامادە نەبوو تاهت رسائلك في الطريق ئەو نامانەی کە ئەتوو دەینێری لە ڕێگادا بزر دەبی ناگاتە ئەنجام وإذا حضر وصلت أسرع من البرق بەڵام ئەگەر دڵت ئامادە بی بەڕاستی لە لە هەورە تریشقە زووتر دەگا بەڵێ لە خالێش کە دەڵێ إشعار نفسه عظمة ما قد عزم عليه من ذکر ربه کو ئەو دڵە ئامادە دەبی بەوەی هانی بدەی بۆی کەوا بزانە ئەتوو ئەو قەزیەی کە ئەتوو نیازت وایە بیکەی قەزیەکی زۆر گەورەیە یانی شتێکی کەم نییە لۆیە کەسێک کەوا شتێکی زۆر پێ بە قیمەت بی زۆریش ئیهتیمامی پێت دا جا لێردا وەکو ابن القیم ڕەحمەتی خوای لە الوابل الصیب باس لە فائیدەکانی ذکر دەکا کە والله اعلم سەد فائیدە لە فائیدەکانی ذکر باس دەکا لێرەدا تەنها دوو فائیدە ئەمە ئیشاڕەت پێ دەکەین یەکەمیان لە فائیدەکانی ذکر کە باسی دەکەین لێرە خوای گەورە سبحانه وتعالی کو لە سورەت البقرە دا دەفەرمی فاذکرونی اذکرکم یادم بکەن یادتان بکەم جا تەمەشاکە ابن القیم کوی لێک داتەوە. تەمان دەرێتن ئەگەر ذکر هیچی تێدا نەبی تەنها ئەوەندە بی ئەوە کافیە لەبەر ئەوەی ئەتوو یادی خوای گەورە دەکەی خوای گەورە فەرمی یادتان دەکەم بە چ خوای گەورە کوو یادمان دەکا دەفەرمی ذکره لنا برحمته وفضله یادمان دەکا بە فەضل و ڕەحمەتی خۆی وذکره لنا بتأییده ونصره تأییدمان دەکا نەسرەتمان لۆ دەنێری وذکره وذکره لنا بمغفرته وستره وە خوای گەورە ذکرمان دەکا بەوەی کەوا لێخۆشبوونمان پێ دەبەخشی سترمان دەکاتن چەند پێویستمان پێ هەیە وذکره لنا واحدا واحدا بأسمائنا في الملأ الأعلى سبحان الله یادمان دەکا باسمان دەکا ناومان دەینی لە مەلەئی ئەعلا لە ناو مەلائکەتەکان وە لە بەرامبەریشدا ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم کاتێک کەوا خوای گەورە فاذكروني أذكركم کەواتە لە مقابلدا کەسێک خوای لەبیر بکا لە جەزای هەندێش خوای گەورە لەبیری دەکا بەچی دەفەرمی نسيان الله له إهماله له سبحان الله خوای گەورە حسابی لۆ ناکا وطرده من رحمته دەری دەکا لە ڕەحمەتی خۆی وحرمانه من برکته لە بەرەکەتی خۆی بێبەشی دەکا فلما ترك ذكر الله تركه الله في عذاب الدنيا بتعسير أمره عليه سبحان الله کاتێک کەوا زکری خوای گەورە ئەو لەبیر دەکا خوای گەورەش ئەوی لەبیر دەکا بەچی بەوەی کەوا لە ناو عەزابی دنیایە خوای گەورە ژیانی لەسەر قورس دەکا و هەروەها فی الآخرة بتعذیب روحه وبدنه لە ئاخیرەتیش خوای گەورە عەزابی دا بە ڕوح و بە بەدەنەکەی ئەوجا وەکو لە کۆتاییدا دەڵێتن فما أقبح نسيانك لذكر من لا يغفل لحظة واحدة عن برك سبحان الله شتێش چەند ناشرینە ذکر و یادی زاتێک لەبیر بکە کە یەک لەحزە بە چاکەکانی خۆی ئەتوی لەبیر ناکا بەڕاستی شتێکی زۆر ناشرینە و هەروە لە فایدەی دووەم لە فایدەکان کە ئەو لەوێ باسی کردێ خوای گەورە لە سورەتی العنکبوت دا دەفەرمی وەکو ئاماژەشمان پێ کرد ولذکر اللە اکبر ولذکر اللە اکبر جا وەکو لەوێ درێژ لێکمان داوە کە خوای گەورە باس لە نوێژ دەکا وە ان الصلاة تنهى عن الفحشاء والمنکر ولذکر اللە اکبر ذکری خوای گەورە تێیدا گەورەتریشە لەوەی کەوا تنهى عن الفحشاء والمنکر ئەوە یەک لە معنایەکانیتی معنایەکانی کەی کووە دەفەرمی ئەی ذکره لکم اکبر من ذکرکم ایاه واتە زکرکردنی خوای گەورە لە بۆنگۆ گەورەترە لەوەی کاتێک ئەنگۆ زکری خوای گەورە دەکەن طبعا زۆر گەورەترە زۆر قازانج زیاترە و لە معناش کە دەفەرمیتن وهروها أي أكبر من كل عبادة أخرى شرفا وقدرا وقربا إلى الله لهم عبادتيش كزياتر لخواي قول نزيق دكاته وشرفي زياتر یان اکبر مما تتصورون او یخطر ببالکم او تحلمون زۆر گەورەترە لەوەی کەوا ئەنگۆ تەسەوری دەکەن زۆر گەورەترە زکری خوای گەورە لە مەعنایش کە وەکو ئەو لێکداتەوە ئەی اکبر من دنیاکم التي تتنافسون علیها زکرکردنی خوای گەورە زۆر گەورەتر لەو دنیای کە ئەنگۆ منافەسەی لەسەر دەکەن و لە مەعنایش کە دەفەرمی ئەی اکبر من ان تصمد امام الذکر ای فاحشة او منکر سبحان اللە کەواتە زیکری خوای زۆر لەوەی گەورەترە هیچ فاحشە و گوناهێک بتوانی خۆی لە بەرامبەری ڕابگری ئیتر بەڕاستی ئەوە دوو فائدە لە فائدەکان لە مسندی ئیمام ئەحمەدیش ڕەحمەتی خوای لێبی فەرموودەیەکی نایتەوە کە عەبدوڵای کوڕی شەداد دەگێڕێتەوە دەفەرمی کەسانێک سێ کەس هاتنە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم من بنی عذرە ئەو سێ کەسە هاتن لەو بنەماڵەیە کە هاتن موسولمان بوون، دەفەرمی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی کێ ئەوانە خزمەت دەکات لە لای خۆی، دیارە کەسانێکی بێ جێگا و ڕێژ بووینە، دەفەرمی تەڵحە گۆتی ئەمن، تەڵحە فەرمووی ئەمن خزمەتیان دەکەم، دەفەرمی لە لای تەڵحە مانەوە، ئیتر پێغەمبەر صلی اللە علیە وسلم خەڵکێکی نارد لە بۆ کارێک، فبعث النبی صلی اللە علیە وسلم بعثا فخرج احدهم، لەو کۆمەڵەی وەکو مەفرەزەیەک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ناردی لەو سێ کەسە نەفەرێک لەگەڵ ئەوانە دەرچوو فاستشهد کەسی یەکەم لەگەو مەفرەزەیە دەرچوو خوای گەورە پلەی شەهادەت پێ بەخشی ئەوەی دووەمیشیان بە هەمان شێوە لە پاش فەترەش کە عەینی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەجموعەیەکی نارد کەسی دووەمی یان لەگەڵ نارد ئەویشیان شەهید بوو کەسی سێیەم دەفەرمی ئەویان لەسەر جێگای خۆی لای من مرد لەسەر جێگای خۆی وەفاتی کرد. دەفەرمی لە پاش ئەوەی کە ئەو هەرسێکیان وەفاتیان کرد خەونیانم پێ دیت دەلێ دیتم ئەو کەسەی کەوا لەسەر جێگاکەی خۆی مردیە ئەمامەهم لە پێشی دووەکەی دیکەیە سبحان اللە ئەوەی دووەم جار وەفاتی کرد ئەو لە پاشەویە ئەوەی یەکەم جار شەهید بوو ئەو لە پاش هەمووانە پێم غەریب بوو یعنی ئەو خەونە چووم لە پێغەمبەرم گێڕا صلی اللە علیه و سلم حەدیسەکە صحیحە دەفەرمی پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی. وما أنكرت من ذلك لەبەر چی ئینکاری ئەو شتەی دەکەی ئەدی نازانی ليس أحد أفضل عند الله من مؤمن يعمر في الإسلام لتسبيحه وتكبيره وتهليله ئەدی نازانی ئەویان عومری درێژتر بووە لەوانی دیکە ئەو هەموو دیکرەی کردی لە پاشی وان کەمایە ئی دووەم عومری لە ئی یەکەم درێژتر بووە چەند دیکری کردی لە پاشی یەکەم کەواتە بەڕاستی ئەوە زۆر فەزل و بەرەکەتی زکر بە دیار دەیخوێنێ ئەوی کە پلەی شەهادەتی بەدەستی نابوو ئی یەکەم ئی دووەمیش پلەی شەهادەت بەڵام ئی سێیەم لەسەر جێگای خۆشی مرد تەبعەن ئەو مەقسەدمان نییە خوا نەخواستە یانی پلە و پایەی شەهادەت بین نەخوا نا مەبەستمان ئەوەیە مانەوە بەڕاستی کەسێک کەوا عومری درێژتر بی بەڵام بە خێر و بەرەکەت ئەگەر بەس ذکر و تەسبیح و تەهلیلەکانی حساب بکرێ بەڕاستی ئەو بەرەکەتێکی زۆرە خوای گەورە پێمان بەخشی لە خاڵێک کە دەڵێ استفراغ الوسع في تجوید الذکر هەوڵ بدەی ئەو ذکرانەی کە دەیکەی بە تایبەتی قورئان خوێندن کە گوتمان باشترین ذکر قورئان خوێندنە هەوڵ بدەیت لە قەدەر توانای خۆت بە تەجویدەوە بیخوێنی لەبەرئەوەی بەڕاستی کاتێک کەوا تەجوید چیە یانی لە تەحسینەوە هاتیە چاک خویندنەوەی قورئان بۆی کەوا هەر لەفزەک هەر هەر حەرفێک لە حەرفەکانی قورئانی پیرۆز حەقی خۆی بدەیە لە مەخرەجی خۆی دەری بینی چ سیفاتێکی تێدا بیدەیە ئیتر دەفەرمی تەبیعەتی وایە لەبەر تەمە قورئانی پیرۆز کە بەو شێوەی هاتیە لەلایەن خوای گەورەوە سبحانە وتعالی بە جبریل ڕاگەیان بە پێغەمبەر ڕاگەیان صلی الله علیه وسلم بە سەحابەی ڕاگەیان گەیشتیتە ئێمە وانە ئیتر کە بەو شێوەیە دێ، بەو شێوەیە کە خیندرایتەوە، بەڕاستی کاریگەری زۆر زیاتر لەسەر دڵ و دەروون، کاریگەری زۆر زیاتر لەسەر دڵ و دەروون. لە بۆ نموونە، مەعلومە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو حەدیسێکەوە لە بوخاری و موسلیم و ئەبو داود هاتیە، کاتێک کەوا داوا لە ابن مسعود دەکات دەفەرمی قورئانم لۆ بخینەوە یا رسول اللە لەبۆت بخینمەوە لەسەر تو دابەزێ بەڵێ دەمەوێ لە غەیری خۆم جێم لێ بێ هەتا ئەو ئاتانەی سورەتی النساء لۆ دەخینتەوە دەگاتە ئەو ئاتەی فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا چی فەرمی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی حسبك حسبك بس ابن مسعود دەفەرمی کە سەرم بەرز کردەوە فإذا عیناه تذرفان پێغەمبەر صلی الله علیه و سلم فرمێسک لە چاوی مبارەک داهاتە خوارێ باشە لۆ لەبەر چی؟ ئایەتەکە تەبعەن کاریگەرە زۆر و چاکترین کەسیش کە تێی بگا لە بەشەر پێغەمبەرە صلی اللە علیە وسلم بەڵام لۆ بالذات عەبدوڵڵای کوڕی مەسعودیش لە حەدیثەش کە بەڕاستی ئەو سڕەمان لۆ کەشف دەبی کە لە مسند ئیمام ئەحمەد پێغەمبەر صلی دەفەرمی من سره أن يقرأ القرآن غضا كما أنزل فليقرأه فليقرأه بقراءة ابن أم عبد أي ابن مسعود سبحان الله هەر کەسێک پێی خۆشە کەوا قورئان بخینیتەوە هەر وەکو غضا وکانما بە تەڕی تازە هاتتە خوارێ با بە قیرای ابن مسعود بیخینیتەوە سبحان اللە کەوا دیارە قیرائەتی زۆر جوانی هەبووە ئیتر ئەو بەڵگەیە لەسەر کە بەڕاست قیرائەی چاک تەئسیری زیاتر دەبیتن وە هەروە لە خاڵێکی دیکەش اطالە المجلس ما امکن اطالته ئەو مەجلیسەی کەوا هەست دەکەی کەوا کاریگەری لەسەر دڵت کردیە هەوڵ بدە درێژی بکەوە هەوڵ بدە درێژی بکەوە شەو نوێژێکە قورئان خویندنێکە مەجلیسێکی زکرە هەوڵ بدە درێژی بکەوە لەبەرئەوەی بەڕاستی مەجلیسی ذکر هەرچەندی هەرچەندی درێژتر بیتەوە بە عەکسی ئەو مەجلیسانەی دیکەیە کە لەگەڵ بەشەر هەرچەندی درێژ بیتەوە مەجلیسی بەشەر شەیتان زیاتر دەوری خۆی دێختە ناوی بەڵام مەجلیسێک کەوا مەجلیسی ذیکرە بە عەکسەوە هەرچەندی درێژ بیتەوە شەیتان زیاتر لێت دوور دەکەوتەوە وەکو تەجروبەیش دەڵێ دوو کەس تەجروبە بکە ئەگەر پێیان بڵێ ئەو دە سەفحەیەی ئەتوو بە پێنج دەقەی بنووسە ئەوی تکایان بە سەعاتەکی بنووسە ئەوی تکە ئەگەر خەتیشی ناخۆش مادەم بە سەعاتەکی نووسیتی زۆر بە جوانتر دەردەچی نووسینەکەی بەڵام ئەوی کە ئەگەر خەتیش خۆشە بەس مادەم بە پەلە کردیتی سبحان اللە تەمەشا دەکەیت تێکەڵ و پێکەڵی کردی لەوانەیە کەلمە هەبی هەر نەخوێندرێتەوە کاتە بەڕاستی ئەو وەختەی کەوا پێویستە بدرێتە ذیکر بیدەیە و درێژی کەوە کاتەکەی بەتایبەتی ئەو ذیکرەی کەوا هەست دەکەی کاریگەری لەسەر دڵ و دەروونت هەیە لە ئەخیر شتیش التحفظ بالحالە التي استفادها قلبه لەو مەجلیسە زیکرەی لەو قورئان خیندنەت لەو نوێژەت کە هەست دەکەی ئیستفادەت کرد ئەوجا هەوڵ بدە ئەو ئیستفادەی لە دەستە خۆت مەدە لە پاشەوی بەوەی کەوە خۆت لە حەرام بپارێزە لە موباحاتی زۆر موبالەغە مەکە هەتا هەوڵ بدە ئەو موباحاتانەی کەوا دەشیکەی لە نانخواردن لە نوستنت لە دانیشتن لەگەڵ عائیلەت و لە هەموو موباحاتەکانت کە هەوڵ بدە ئەویش بە نەتەی ساو بکە تاوەکو ئەویش لە با بڵێن هەموو ژیان بکەوتە بەینی دوو حاڵەت یان لە زیکری خوای گەورەدا بی یان لە تەهیئە و خۆ ئامادەکردن بی لە بۆ زیکری خوای گەورە لە خوای گەورە داواکانی ژیانمان بەو شێوەی بەرەکەتی بکەوتە ناوی کە ان شاء اللە تعالی یان لە زیکری خوا بیتن سبحانە وتعالی یان لە ئامادەکاری بی لە بۆ زیکری خوای گەورە و بە فەزلی خۆی ان شاء اللە تعالی لێمان قبول بکا سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد.